بەمەبەستی کارکردن بۆ دروستکردنی یەکەی نیشتەجێبوون بۆ مامۆستایانی دەڤەری گەرمیان و هاوکات بۆ بەئاگابوون لە کێشەی نێوان خاوەنیەکەکانی نیشتەجێبوونی کەلار و پرۆژەی کەلاری نوێ، ئەمڕۆ ئۆفدێکی دەستەی وەبەرهەمێنانی هەرێمی کوردستان هاتە شارۆچکەی کەلاری ناوەندی ئیداری گرمیان. یەکێک لە نوێنەرانی خاوەن یەکەکانی پرۆژەی کەلاری نوێ ئاماژە بۆەوە دەکا کە ئەوان لەم ڕۆبەدواوە دواسلفەیان لەلایەن کۆمپانیاوە لێوەرناگرێتەوە تاوکۆ کاتەی خاوەنی پرۆژەی کەلاری نوێ کاری جددی دەکا بۆ تەواوکردنی خانووەکانیەوەن. ئەوە کتابەکەن و بڕیاە دەنکەوە ئەو قستەی لای خەڵک ماوە نەیدا هەتا ڕێگە چارێکی بۆ ئەو کێشانە و کی و گفتانە ئێدەن وەکو قست هەیە بە کاملی قستی داوە هەیە 3 ملیۆن لا ماوە 4 ملیۆن لا ماوەتر بە گوێرەی ئەوەی کاوانەی تقریبن تاوەکو دوو هەفتە پێش ئیسا ملیار و 600 ملیۆن دینار مابوو، بەڵامیسا ئەوان حسابێکی بانک تازە ئەکەنەوە. بەڵێ، ئێمەش داوامان لەوە کردکەوە کۆمپانیا تا سێ شش هەر کەسی ئەو پارە نەدا لێ وەربگرینەوە. بەڵام ئمە لەگەڵ دەستەی سەرۆکی وەبەرهێنان قسەمان کرد کە ڕەفزیان بەو کارە هاوردووە، ئەوەی حسابێکی بانقی خۆیان بۆکەنەوە. ئەگەر پێی کریا جێبەجێی ئەگەر توانی جێبەجێی بک ئەوە بە سلفە ئەو پاری پێ ئەدەینەوە. ئێمە داواکارین لێراوە لە خەڵکی ئەو قستەی کەوا لایەن ماوە بە هیچ جۆرێ نەیدەن، چونکە ئەوە ئیستا کتابەکەن و بە زووترین کات ئەو قستەی کەوا لای خەڵک ماوە نەیدات. دواکۆبوونەوەی ئەمڕۆی دەستەی وەبەرهەمێنانی هەرێمی کوردستان لەگەڵ بەرپرسانیە کە کارگێڕەکانی دەڤەری گەرمیان دڵخۆشکەر نەبووە بەڕێوەبەری شارەوانیەکانی گەرمیان. ئەڵێ ئێمە هەندێک داواکاریمان لە حکوومەت هەیە، داوامان کردووە دەستەی وەبەرهێنان دەنگی ئێمە بە حکوومەت بکەێنێ. ئەمڕۆ ئێمە وەکو گەرمیان وەکو ئیداری گەرمیان بەڕێز سەرۆکی دەستەمان ئازاد کرد لەوەی بتوانێت ئەگەر ئەتوانێت ئەو یەکە نیشتە جێبوونانە بیگۆڕێ و موافقاتی ئەوەی بێنێتەوە کە بکرێتە زەوی و بە قطعی سەکەنی تەوزیع بکرێتە سەر مامۆسایان و چین و توێژەکانی تر. یعنی ئێمە ئەوانمان حڕ کرد پرۆژەکان ئلغاکەنەوە و زەویەکان وەکو زەوی تەوزیعکەنە من خەڵکا، یان ئەگەر بتوانن موافقی ئەو زەویانە بێننەوە ئەو پرۆژانە بێنەوە کە بڕیارە بچێتە تەنفیزەوە و ئەگەر خۆشی ئازادا کە بتوانێت دووبارە بە نرخەکاندا بچێتەوە ئەو نرخانەی کە بۆ هەموو چین و توێژەکان و بۆ مامەسا باشە لە گەرمیان ئێمەکو ئیدارەی گەرمیان و بەڕێ سەرپەرشار پشتگیریەکەین. ئەگەر چی لە ساڵی 2006ەوە هیچ پاچە زەویەک لە سنووری ئیداریی گەرمیان دابش نەکراوە، هاوکات لەو بەروارەوە تا کۆمڕۆ یەک پرۆژەی نیشتەجێبوون چۆتە بواری جێبەجێکردنەوە و پرۆژەیەکی دیکەش وادەی یاسایی تەواو بوو و کارەکانی خۆی تەواو نەکردووە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.